بەردەوامە بین لەگەڵ بینەرەکانە. باس لە تەوەر و گفتوگۆکانی ئەمڕۆمانەکەین. لە یەکەم تەوەرا باس لە بابەتێکین کە پەیوەندی بە تەندروستی دەم و ددان و پوک و ئەم بابەتانەوە هەیە. ڕەنگە زۆر کات هەندێک نەخۆشی هەبێت لە دەم و ددان و پوک و ئەم بابەتانەیە دروست بێت، بەڵام ئێمە بە جۆرێک لە جۆرەکان پەراوێزی بخەین. با بزانین دیارترین و باوترین ئەو نەخۆشیانە کامانەن کە ڕووبەڕووی بەتایبەتتر پوک ئەبێتەوە. هەروەها یەکێک لە ئەو گرفتانەی کە زۆر کەس هەیەتی ئەویش هەوکردنی پوکە. با بزانین هۆکارەکانی هەوکردنی پوک چییە؟ ئایا ئێمە خۆمان ئەتوانین ڕێگایەک بگرینە بەر بۆ ئەوی کە پوکمان هەو نەکات؟ ئەو ڕێگایە کامەیە؟ چارەسەرەکان کامانەن؟ هەروەها هەندێک لە نەخۆشیەکانی تر هەیە ئەوانی تری جەستە، با بزانین تا چەند ئەمانە پەیوەندیان بە دروستبوونی نەخۆشی پوک و دەم و ددانەوە هەیە بەگشتی. اینجا بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتە بە چڕ و پڕی زانیاری وەرگین، ئەمڕۆ بە خۆشحاڵم میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕێژین کاوە ئەحمەدمان کردووە کە بەڕێزیان پزیشکی پایەبڵندی نەشتەرگەری شەویلگە و ڕوخسارن. بە خۆشحاڵە لە ستۆدیۆ ڕۆژێک نوێ وەڵامی سەرجەم پرسیارەکانمان. فەرموو دکتۆر. باش زۆر بەخێر بێت سەرچاوە. بەخێر بێ. زۆر سپاس. بەیانی باش. دکتۆر گیان بەخێر بێ. زۆر زۆر سپاس. بەیانی ئێوەش باش. دکتۆر گیان باسێکی ئەومان بۆ بکە با بزانین سەرەتا چ نەخۆشییەک هەیە کە لە پوکا بە تایبەتتر دروست بێ و ئێمە زۆر گوێی نەیەنێ و پەراوێزی خەین. بەڵێ بێگومان هەروەکو لە زانستی پزیشکیا وتراوە ناودەم تەندروستی ناودەم ئاوێنەی تەندروستی لەشە. بەڵێ پوکیش یەکێکە لەو بەشانەی کە ناودەم پێکێنێ، پوک و دان و زمان و هەموو بەشەکانی کە پوک یەکێکە لەو بەشانی کە زۆرترین ڕەنگدانەوەی هەیە لەسەر تەندروستی لەش. بۆ نمونە گۆڕانێکی هۆرمۆنی ڕەنگە بێتە هۆی هەڵاوسانی پوک، یاخود بوونی هەوکردن و بەکتریا لە ناو دەم دووبارە بێتە هۆی هەڵاوسان و هەوکردنی پوک، یاخود بوونی نەخۆشیەکی جەستەیی وەک شێرپەنجەی خوێن دەکرێت. چۆن لە پوکا دەرەکەوێت؟ بەڵێ گۆڕانی ڕەنگی پوکەکە. ئێمە ڕەنگی پوک بە ئاسایی ڕەنگێکی پەمەیی کاڵە کە ڕەنگە بە هۆی نەخۆشیەکانەوە بگۆڕێت لە سپیەوە تاکو سوور یاخود هەتا نزیکە و ڕەشیش باڵێ نەمانە هەریەکە. ڕەنگی پوک ئەمە نیشانەیە؟ بەڵێ نیشانەیەکە کە ناکرێ پشتگوێ بخرێ، بە تایبەت بەرەو سپی بوون، ینی بێڕەنگ بوون. بێڕەنگبوونی پووکی ناودەم یەکێکە لەو نیشانانەی کە نابێ پشتگوێ بخورێت. بە پێچەوانەوە لەگەڵ تۆخبوونەوەی ڕەنگی پووک بۆ سوور و بۆ تاریک، ئەمە ڕەنگە نیشانەی هەوکردنێکی خێرا یاخود کتوپڕی پووک بێت کە ئەمەش با بڵێین پێزانینی لە سەرەتاوە چارەسەرەکەی ئاسانترە وەک لەوەی کە پشتگوێ بخرێ و ببێتە هۆی دابەزینی ئێسکان و ئێسقان و ئیلتیهابی پووکی دەوری دانەکان و کە ڕەنگە لەو کاتەیە چارەسەرەکەی قورستر بێت. باشە باسی دوو جۆر لە نەخۆشی پووک بکەین، یانی دوو جۆر هەیە ئەڵێ بە بۆماوەیی و پووکی نەخۆشە هەشە بەهۆی گوێنەدانەوە یان پاک ڕاگنەگرتنیەوە، هەردووکیان وەکو یەک وان دکتۆر؟ بێگومان با بڵێین باوترین نەخۆشی پووک ئێمە پێڵێن periodontitis، واتە هەوکردنی پووک. باشە. ناودەم با بڵێین یەکێکە لەو ئەندامانەی کە زۆرترین بەکارهێنانی هەیە لە ڕۆژانەیە، مانەوەی خواردن و زیادبوونی بەکتریا و پاک نەکردنەوەی بێگومان ئەبێتە هۆی نەخۆشی پوک. جەناب دەڵێی کە ئایا ئەمە کاڵێن بۆ ماوەییە؟ بەڵێ هەموو نەخۆشیەک نسبەیە، با بڵێ نسبەتێکی بۆ ماوەیە، نسبەتێکی پەیوەندی بە کەسەکەوەیە، hygiene یاخود با بڵێن پاکوتەمیزی ناودەم. بێگومان ئەوانەی کە جیناتێکی خراپیان هەیە بۆ تەندروستی پوک، ئەگەر بێت و لەگەڵ یا خزمەتی پوکیشیان یادانیان نەکەن، ئەنجامەکەی زۆر زۆر خراپترە بێت لە کەسێک. چیە دکتۆر؟ بەڵێ بێگومان پاکردنەوەیە، شۆردنە، بەکارهێنانی پەتە و بێگومان با بڵین سەردانکردنی پزیشکی دان، چونکە با بڵین هەموو حاڵەتێک لە بیدایەتەوە ڕەنگە چارەسەرەکەی ئاسانتر بێ وەک لەوەی کە بگاتە مەرحەلەیەک کە با بڵێین چارەسەرەکەی قورس بێت. باشە دابەزینی پوک چیە دکتۆر؟ زۆر کات گوێم لێ بوو ئەڵێن ئەم پوکە دابەزیوە، زۆر کات بە کەڵکی چاندنی دان و هەندێک بابەتی تر هەیە نەماوە، ئەمەیان چۆنە؟ بەڵێ دابەزینی پوک با بڵێین نەتیجەی دووەم یان با بڵێین مەرحەلەی دووهەمی. هەوکردنی پوکە. هەوکردنی پوک بیدات بە ئاوسانی پوک دەست پێکات. ئەگەر بەردەوام بێت ئەبێتە هۆی تێکشکانی شانەکانی پوک لە ژێریشەوە کە ئێسکەکەمان هەیە دابەزینی ئێسکەکە و لە نەتیجەی ئەوەی کە تۆی بینی پوکەکە لە ئاستی ئاسایی خۆی زیاتر دابەزی و ڕەگی دانەکە دەرکەوت. باشە کەواتە سەرەتا بە هەوکردن دەست پێکە ئەو کاتە بێت بە دابەزینی پوک. دکتۆر لەگەڵ هەوکردنەکەیە باس لەوە کرد ڕەنگی گۆڕێ ڕەنگە ڕەنگی گۆڕێت خوێنی لێیەت لە کاتی بۆنی ناخۆشی ناودەم پەیوەندی بە پوکەوە هەیە؟ بێگومان بۆنی ناخۆشی ناودەمیش یەکێکە لەو شتانەی کە فاکتەرێکی زۆری هەیە. ڕەنگە پەیوەندی مە ناو دەمەوە هەبێ، ڕەنگە پەیوەندی بە کۆئەندامی هەناسەوە بێ، ڕەنگە پەیوەندی کۆئەندامی هەرسەوە هەبێت. بەڵام باوترینیان باوترینیان بریتە لەوەی کە ئەو کەسە یا هەوکردنی پوکی هەیە یاخود دانەکانی لە چەند شوێنێک کلۆری هەیە کە بێتە هۆی کۆبوونەوەی خواردن و ئەو بۆنە ناخۆشە دروستەکە. باشە هەیە ئەڵێ بە هەر هەویرێکی دان یان مەعجونێکی دان بەکارێنە من دانم خوێنی لێ بەردەوام. ئەوە گەیشتۆتە پلەی هەوکردنێکی زۆر یان چی؟ بەڵێ سەرەتا لە کا لەو لەو با بڵێین مەرحەلەی کە خوێن هاتنی پوک هەیە ئەوە مەرحەلە بیدایەتی بیدایەتەکانە نەک کۆتایەکان لە کۆتایەوە خوێن لێهاتن نامێنێ بە پێچەوانەوە پوکەکە دابەزێ و ڕەگی دانەکە دەرەکەوێ و خوێن لێهاتنەکە کەمە بێتەوە لە بیدایەتا لەو حاڵەتەیە با بڵێن ئەمیش هەر هۆکارەکانی جیاوازە بەڵام باوترینیان ئەوەیە کە ئەو کەسە با بڵێن پاشماوەی خواردن لە بینی دانەکانی یاخود لە طبعا بینە سەر ئەوەی کە پاک و تەمیزی ناودەم لە سەتا شەستی بەکارهێنانی پەتە لە 40 کەمتریشی با بڵێن بەکارهێنانی فڵچێ بەکارهێنانی پەت بەداخەوە یعنی زۆر باسی لێ ناکرێ ئەوەی کە پاک ناکرێتەوە و خواردنی زۆر تیامێنێتەوە نێوانی دانەکانە نەک ڕووکارە سافەکەی دان ڕووکارە سافەکەی دان زۆر کات هەر کەسەکە خۆی بە زمان ئەتوانێ پاکی کاتەوە بەبێ فڵچەش ئەوەی کە زەحمەتە و با بڵین ئەبێتە هۆی هەوکردن نێوانی دانەکانە بۆیە ڕەنگە کەسێک بڵێ زۆر زۆر باش دانی بشوە بەڵام لە کۆتایە هەر هەوکردنی پوکی هەبێ باش هەوکردنی پوکەکەش بۆ نمونە کەسێک کە دانی ڕێک بێت دانەکانی با بڵێین خوار و خێچی تیا نەبێت پاکهێشتنەوەی ئاسانترە لە کەسێک کە دانەکانی خوار بێت بۆیە هۆکارەکان زۆرن یعنی ناکرێت توار بکرێ بڵێ با بڵێن لەسەر خود لەسەر تاکەکان نەخۆشەکان قەرار بدرێت کە ئەمە هۆکارەکەی چییە و بە چ شێوازێ توانێ حاڵەتەکەی چاک باشە هەندێک جار کاچی بۆ لای پزیشک ئەڵێ هۆکاری کلۆربوونەکە و تێکچوونی پووکی تۆ پەیوەندی بە لیکتەوە هەیە، جۆری ئەو لیکەی کە دەرەدرێ یان مەعیدەت بەڕاستی پەیوەندیان هەیە ئەمانە؟ بەڵێ بێگومان گەڕانەوەی ترشەڵۆکی مەعیدە، ترشەڵۆکی مەعیدە مادەیەکی سووتێنەرە و دانیش وەکو چۆن با بڵێین ئێسکەکانی لەش دروست بوون لە هەمان شێوازە یانی با بڵێین پێکهاتەی ئێسک و دان بە بوونی ترشەڵۆک با بڵێین ئەتوێتەوە و مەعیدەش خۆتە زانی کە ترشەڵۆکێکی زۆر زۆر بەرزی هەیە توانەوە کلۆری دروستەکات توانەوەکە بێتە هۆی زبربوونی دانەکە زبربوونی دانەکەش کەواتە خواردنێکی زیاتری پێوەمێنێتەوە پاک ناکرێتەوە ئەمە وەکو با بڵین مەوزوعی ترشەڵۆکی مەعیدە کە پەیوەندی هەبێ لەسەر کلۆری دانەکان. باشە دکتۆر ئەی زۆر کات هەندێک کەس هەیە کە خواردنێکی گەرمە خوایان کە خواردنێکی سارد دەخوا هەستەکە هەستیاری هەیە بۆ ئەو جۆرە خواردنانە یاخود لە کاتی جوینی خواردنە هەست بە ئازارێکی زۆرەکە لە دەمودانی ئەمە پەیوەندی بە دانەکەوە یان پەیوەندی بە پوکەوە هەیە هەوکردنی پوکیش ئەم حاڵەتە دروست دەکات؟ بەڵێ بێگومان هەوکردنی پوک لە مەرحەلەی یەکەما نەخێر، بەڵام دوای دابەزینی پوکەکە کە ڕەگی دانەکە دەرکەوت ڕەنگە هەستیاری دروست بێت بە خواردنی سارد بە خواردنەوەی سارد یاخود گەرم بەڵام با بڵین بە گشتی هەستیاری دان شتێکە باوە هەیە کە ئەمەش با بڵین بە هۆکاری ئەوەی ئەمە کونیلەمان هەیە لە ناو دانەکان کە لە پشت ئەوەوە ئەو دەمارە گەیەنەرانەی کە هەستەوەرن و بۆ ئازار بۆ دانەکە وجودیان هەیە ئاساییە دان هەستی ئازار بگەیەنێت کە لە حاڵەتێکا کەسێک شتێکی زۆر سارد دەخوایە زۆر گەرم بەڵام لە حەدی مەعقولا نەک کەسێ نەتوانێت هیچ بخوات چارەسەری هەیە بێگومان هەویری تایبەت هەیە بەو حاڵەتە یاخود بۆ نمونە گۆڕینی شێوازی نانخواردن بۆ نمونە کەسێکە بابەتی ترشەمەنی زۆرتر بخوات زیاتر بۆی هەیە تووشی هەستیاری بێ وەک لە کەسێک کە نایخوات چونکە وەکو وتمان ترشەمەنی. دیوی پارێزەری دانەکە ئەتوێنێتەوە و بێتە هۆکاری ئەوەی کە ئەم گەرمی و ساردیە یان ئەم هەست بزوێنانە بۆ نمونە کە پیانە وترێت ساردی گەرمی یان بەرکەوتن زیاتر بگاتە جێگەی ئەوەی کە دەمارەکانی ناودان با بڵین ئیسیجابێکی زیاتریان هەبێت. باشە دکتۆر هەر ئەمە زۆر کا دەبینم ئەڵێن دەماریان بۆ بڕیوە ئەم دەمار بڕینەش پەیوەندی بەو ئازاری پوکەوە هەیە یان ئەمە پەیوەندی بە تەندروستی دانەکە خۆیەوە هەیە ئەمەیان چییە؟ با بڵێین بابەتی دەمار بڕین بێگومان با بڵێین دانێک کە ئەگاتە ئەوەی کە نەتوانیت بە پڕکردنەوەیەکی ئاسایی ئەو کلۆری کلۆر بە ئینجا دەمارە بڕێت لە هەموو حاڵەتێک نا لە هەموو حاڵەتێک نا بۆ نەنە گەردانێکت هەبێ شکا بێت دەمارەکەی کرابێتەوە بێگومانە بێ دەمار بڕینی بۆ بکەیت شەرت نییە یعنی با بڵین تەنها هۆکارەکەی کلۆری بێ بەڵام باوترینیان کلۆریە باوترینیان کلۆریە. باشە هەمیشە ئەوترێت جگەرە کێشان و بابەتە نیکۆتینیەکان کێشەکانی پوک زیاکەن و یان شێرپەنجەی سیەکان و ناودەمیش ئەگەری دروستبوونیان هەیە هەر بەڕاستی جگەرە کێشان ئەوەندە مەترسیدارە بۆ پوک؟ بێگومان با بڵێین جگەرە کێشان کە ئەو هەموو مادە زیان بەخشەی تایە یەکەم شوێن کە بەرکەوتنی هەیە لەگەڵی لێو و پوکە دواتر سیەکان تەسیری هەیە لەسەر پوک لەگەڵ سەر گۆڕانی ڕەنگی گەر دیقەت بێ ئەوانەی کە بۆ ماوەیەکی زۆرە جگەرە کێشن پوکیان لە شین بۆ ڕەشباوە یان پەڵەپەڵی ڕەشی تایە ئەمانەش با بڵێن یعنی بوون بە ڕەنگی هەمیشەیی یعنی لابردنی تۆزێ ئەستەمە و زائیدەن ئەوانەی کە پوکیان دابەزێت لەگەڵ یا با بڵێن بە یەکی لە هۆکارەکانی پوک دابەزین بەبێ هەوکردن جگەرەیە جگەرە پوک دابەزێنێ بەبێ هەوکردن و بێگومان لەوەش زەرورتر شێرپەنجەی ناودەمە کە ئەتوانم بڵێم لینک گەورەترین لینکی شێرپەنجەی ناودەم بابا بڵین بابەتەکانی tobacco یە کحول و tobacco بە دەرەجە یەک tobacco بەڵێ توتنی لای خۆشمان ئەمەی کە بە جگەرە ئەکێشرێت تا حدێک باشترە لەوانەی کە لە چەند وڵاتێک کلتورە بۆ نمونە هەیە هەر با بڵین بابەتی tobacco کە ئەکاتە ناودەمی با بڵین لەسەر پوکەکەی هێڵێتەوە و دواتر فڕێدرێ ئەمانە تا ڕادەیەکی زۆر زیاتر مەترسیدارترن. وەکو بنیش وایە چەنە نیمە لەگەڵ هیچ جۆرە بابەتێکی جگەرەیان نین بەڵام ئەوەش هەمان کاریگەری دروست دەکات؟ بەڵێ ئەڵێ نیکۆتینەکەیە بەڵام. زۆرن بۆ نمونە ئەگەر snus بێت ئەوەی کە زیاتر لە وڵاتە سکەندناڤیەکان بەکارێت ئەمە سەلامەتترە لە هەمان کاتا betel quid هەیە کە لە وڵاتە ئاسیایەکان بەکارێت. سەلامەتتر نییە ئەکرێ بڵێن دەرەجەی باشترە. سەلامەتترە بەڵێ سەلامەت نییە سەلامەتترە لە جگەرەکە لە جگەرەکە نەک با بڵێین هەر هیچ زیانی نییە و ئەمانە بەڵام تا حدێک سەلامەترە هەشمانە با بڵێین خراپترە بۆ نمونە betel quid هەیە با بڵێین تۆوی دارێکە بەکارێنرێ لە وڵاتە ئاسیاویەکان لە گەڵایەکی تایبەتەوە پێچرێ و لە ناو دەمادا ئەنرێت ئەمە با بڵین نسبەی دروستبوونی شێرپەنجە لە ناو دەم لەم کەسانە زۆر زۆر بەرزە ینی چەند قات بەرزە لە کەسێک کە جگەرە بکێشێ بەڵام جگەرەش خۆی لە خۆیانی با بڵین هۆکارێکی کەم نییە تۆ گەر هۆکارێکی کەم بێت ئەڕۆیت بۆ خەستەخانە بۆ تەواری لێت ئەپرسن ئەڕۆیتە بەنج لێت ئەپرسن یعنی جگەرە کێشی دیانە نەخۆشیەکەت هەیە لێت ئەپرسن یعنی شتەکان زۆر زۆر ئەگۆڕێ بۆی کە کەسێک جگەرە کێشە یاخود جگەرە کێش نییە. زۆر ڕاستە دکتۆر بابەتێکی تر هەیە ڕەنگە زۆربەمان ئەمەمان بەسەر هاتبێ نازانین کام لە دانەکانمانە کە ئازاری هەیە بە تایبەتریش لە شەوانە ئازار دەست پێکات ئینجا کە ئەتەوێت دەستنیشانی کەی کام دانەیە هەستەکەی هەموو ئەو دانەیانەن کە لەناو دەمتایە هەموویان ئەیەشێ ئەمەیان پەیوەندی بە ئازاری پوکەوە هەیە یاخود ڕەنگە یەکێک لە دانەکان بێت کە پێویستی بە دەماربڕین و پێویستی بە پڕکردنەوە ئەم بابەتانە بەڵێ بەڵێ ئەمە با بڵین زیاتر شێوازی هەوکردنەکەی دیاریەکات کاتێ دانێکت هەوکردنی هەیە ئەگەر لە مەرحەلەی یەکەمی خێرایە بێ acute ی پێڵێن بێگومان زۆر با بڵێین بڵاوە ئازارەکە لە لایەکی دەموچاوت ڕەنگە هەستی پێ بکەیت. دکتۆر چۆن دەرەکەوێت کە کام دانەیە؟ هیچ پشکنینێک هەیە دەری خات بەڵێ بێگومان ئەو دانە خۆی هەر با بڵێین کە سەبەبی ئازارەکەی لەوانی کە زیاتر ئیستیجابەی هەیە بۆ مەسەلەن پیاکێشانە یان هەوایەکی ساردی لێی لای دکتۆری دان ئەگەر بەمەش نەبێت تیشک هەیە بۆ ناودەم بۆ دانەکان ئەبینیت بۆ نمونە ئەو دانانەی کە بەو شێوە خێرایە هەوکردنیان هەیە کۆمەڵێ نیشانەیان هەیە لە تیشکا ئەتوانی دیاریکی بڵیت ئەم دانێ ڕەنگە لە عەینەن کاتیشا دوو دان بن یانی با بڵێ بۆیە تەسادوف هەیە و. بۆ نەخۆشەکە قورسەکە دیاریکا بڵێ فلان دانە بزەبت ئەوەیانە بەڵام بۆ پزیشکەکە ئاسانە بەڕاستی قورس نیە. دیارەکرێ یەکسەر. بەڵێ. باشە دکتۆر نەخۆشی شەکرە و هەندێک نەخۆشی تر کاریگەریان هەیە لەسەر نەخۆشیەکانی پوک یعنی هەوکردنی پوک زیاکەن؟ بەڵێ بێگومان یەکێک لەو با بڵێین هۆکارانەی کە دابەزینی پوکە ئەویش شەکرەیە ئەوانەی کە شەکرەیان هەیە زیاتر ئێسکانیان یان پوکیان دائەبەزێ وەک لەوانەی کە کەسی ئاسایی و بێگومان تاسیر ئەکاتە سەر ئەو چارەسەریانەی کە تۆش ئەتوانی بۆی بکەی چاکبوونەوەی برینیان خاوە دروستبوونەوەی ئێسقانیان خاوە بۆیە بۆ چاندنەوە با بڵین لە چاندنەوەی دانا ئێمە ئەو کەسانی کە شەکریان هەیە تۆزێ قورسترە بۆ ئێمە وەک لەوانی کە شەکریان نییە. باشە لە بەینی ڕەگەزی نێر و مێ نەخۆشەکانی پوک زیاتر لە کام ڕەگەزا هەیە؟ بۆی هەیە ڕەگەزیان بۆی نییە؟ ڕەگەز بۆی هەیە دابەزینی پوک بەبێ هەوکردن، ئەوانەی کە زیاتر پەیوەندی بە مەناعە هەیە لە با بڵێین لە ڕەگەزی مێیە زیاترە، لە هەمان کاتا دابەزینی پوک بەهۆی جگەرە بەهۆی tobacco لە نێرا زیاترە لەبەرەوەی کە نێر جگەرەکێشی زیاترە وەک لە مێ. بۆیە بتوانی با بڵێین بەڵام بە عام ئێسکی با بڵێین ڕەگەزی نێر گەورەترە و پتەوترە بۆیە با بڵێین بەرگری بەرامبەر دابەزینی پوک زیاترە وەک لە باشە دکتۆر دابەزینی پوک هیچ چارەسەرێکی تەواوەتی هەیە زۆر کات هەیە گەر هەڵە نەبم چاندنەوە بۆ ئەم پوکە ئەکرێ شتی وا هەیە لێرە؟ بەڵێ لە مەرحەلەکانی بیدایەتا چاندنەوە ئەکرێت لە کاتێکا ئێمە با بڵێین دەرەجەی هەیە پوک دابەزاندن لە دەرەجەی یەکەم ئەتوانیت با بڵێین پوکی بۆ بێنیت و تا حدێک. ئەمە چۆن چۆنیە دکتۆر؟ بەڵێ زۆربەی ئەو با بڵێین زۆربەی کات ئەو پوکەی کە ئەهێنرێت لە مەڵاشووە بەشی ناوەی مەڵاشوو ئەهێنرێ و ئەدورێتەوە بە دانەکەیە. و ئەمێنێتەوە با بڵێین نەتیجەی باشە بەڵام ئەوەیە زۆر زۆر ئێمە عادەتەن ئەو نەخۆشانەی کێنە لامان لە دەرەجەی یەکی دابەزینی پوکە نایەن و ئەزانن کامە طبیعیە بۆیە زۆر بەکارهێنانی نییە لەبەر هۆکارەکە ئەوەیە کە کاتی سەردانیکردنی نەخۆشەکانمان زۆربەی کات ئەوەیە تۆزێ درەنگە ینی بۆ جا دکتۆر ئەو بابەتە زۆر گرنگە کە باست لێوە کرد ئێمە کە ئازارێک لە دەممانە لە دانمانە دروستە بێ زۆر کات پەنا بینە بەر ئازار شکێنەکان بەردەوام ئەوانە بەکارێنین بۆ ئەوەی کە ئازارەکەمان نەمێنێ و هێوریکەینەوە وەک لەوەی کە بین بۆ لای پزیشکێکی دان چ کاتێک گرنگە کە سەردانی پزیشکێکی دان بکەین ئێمە؟ بەڵێ بێگومان تەنها بەبوونی ئازار نا، ڕۆتینی با بڵێین checkup ی ناودەم شەش مانگە شەش مانگ جارێ بێ دکتۆرەکەت بتبینێ و مشکیلەی بەکارهێنانی ئەوەی کە ئازارشکێن بۆ ئیدامەیان با بڵین بۆ تۆ چارەسەری کێشەکە نەکەیت لە دانا بەڕاستی کێشەیە چکە بۆ تۆ کەسێک هەڵامەتێکی ئەزانی سێ ڕۆژ چوار ڕۆژ ئەم هەڵامەتە بەردەوامە بێ ئازارشکێنەکەی خوا دوای چاکە بێتەوە بەڵام دان هەتا چارەسەری نەکەیت ئازارەکەی ناڕات ڕەنگە یەک مانگ ئەم کەسە لەسەر ئازار شکێن بێت. ئەمە با بڵێن تەسیرەکاتە سەر جگەری تەسیرەکاتە سەر گەدەی تەسیرەکات عنی با بڵێن هەموو گیانی گورچیلەی بۆیە ناکرێت پشت بە ئازار شکێن ببەسترێت بۆ کۆنتڕۆڵکردنی ئازاری دان. باش با باسێکی هەندێک لەو ڕێگایانە بکەین کە لە ماڵەوە ئەتوانین ئەنجامی بدەین بۆ پاککردنی یان ڕاگرتنی ڕێگریکردن لە هەوکردنی پوکەکان. یان زۆر باسی ئەوە ئەکرێ ئەڵێن ڕۆژانە چەند جارێک ئاو خوێ لە دەمت وەربە ئەمە ڕێگەیەکی باشە بۆی بەکتریا دروست نەبێت و پوکت هەو نەکا ڕاستە ئەمە؟ بەڵێ بێگومان ئاو خوێ معقیمێکی باشە لە حەدی مەعقولە نمونە لە ڕۆژێکا جارێک دوو جار زیاتر نا بۆ ئەوانەی کە با بڵێین بەرزەپەستانی خوێنیان هەیە ئەبێت ئاو خوێ غەرغەرە نەکەن و غەرغەرەی تایبەت هەیە بێگومان ئاو خوێ بۆ لە حاڵەتێکا کە غەرغەرەی تایبەت دەردەست نەبێت چونکە غەرغەرەی تایبەت هەیە لە زۆربەی دەرمانخانەکان ئەتوانی وەریگری جۆری هەیە بۆ نمونە تیاتی ئەتوانی بۆ مدەیەکی زۆر زۆر دوور و درێژ بەکاری بێنی بێەوەی تەسیر بکاتە سەر ڕەنگی دانەکانت ئەمە بە دەرەجەی یەک بە دەرەجەی دوو با بڵین پاک و تەمیز ڕاگرتنی دانەکان وەکو وتمان دانیشتن بە فڵچە زۆر زۆر گرنگە ڕۆژێک لە ڕۆژێک بەڵام لەو زەڕورتر بەکارهێنانی پەتی دانە. دکتۆر پێش دانشتن ئەبێ پەتی دان بەکار بێنین یان دوای دانشتن؟ بێگومان دوای دانشتن بەکارهێنانی پەت با بڵێین باشترە لەبەرەی کە تۆ بەشێکی زۆری ئەوانەی کە با بڵێین ئەو پاشماوانەی کە ماوەتەوە لە سەردان بەشێکی زۆری بە فڵچەکە ئەڕوات با بڵێین ئەمێنێتەوە ئەوانەی کە بە فڵچەکە نەڕۆشتون تۆ بە پەتەکە لایە بیت بە پێچەوانەوە. با بڵین لە کاتێکا تۆ بە ما بڵێن کە پیسی بینی دانەکان لابێ چێتە سەر ڕووەکەی ڕەنگە دوایی بە فڵچەکە هەمووی نەڕات بمێنێتەوە هەنێکی. زۆر ئاو خواردنەوە باشە دکتۆر؟ بێگومان. ئەی بیستو ماڵەن ئەگەر زۆر هەوکردنی پوکت هەبوو یانی هەستت کرد خوێنی زۆر لێ هاتوانە پارچەی سەوڵ بخەرە نێو پەڕۆیەکەوە یان پارچە گلێنسێک و بیخەرە شوێنی هەوکردنەکان ئەمە دەوری هەیە؟ سەهۆڵ بۆ هەموو هەوکردنێک باشە بەڵام وەکو با بڵێین هەلێکی کاتی. بۆ نمونە کەسێک تۆ نەشتەرگەریەکت بۆ کردوە لە دەمو چاوی ئەتەوێ دەمو چاوی نەئاوسێت پێڵەی سەهۆڵ بخەرە سەری بەڵام ئەوەی کە با بڵێین بۆ چارەسەرکە نەخێر. باشە دکتۆر بۆ نمونە ئەگەر ئازار شکێن نەبوو لە ماڵەکانمانە و نیوەی شەو ئازاری دان لێیەین بەڵێ. ئەڵێن مێخەک زۆر باشە پارچەی مێخەک بخەیتە سەر ئەو دانە کلۆرە. بەڵێ بێگومان. جا تەنانەت بیستوومە ئەڵێن دەرمانە پزیشکییەکانیش زۆر کات لە مێخەک دروست کراوە وایە؟ بەڵێ مێخەک با بڵێین ئازارشکێنە بەڵام ئازارشکێنێکی با بڵێین بەهێز نییە با بڵێین ڕوەکییە بەکاریەت بێگومان لە supplement ەکانە هەیە لە تەواوکەرە خۆراکیەکانە هەیە بەڵام وەکو ئەوەی کە با بڵێن چارەسەرێک بێ بە ڕای من نە هەتا ڕۆژێ لێ بێتەوە چارەسەر نە. بەڵێ بەڵێ خۆشبەختانە ئێستا نەخۆشخانەمان هەیە کە خەفەریان هەیە پزیشکی ددان لە با بڵین لە فریاکەوتنەکان لە نەخۆشخانەکان پزیشکی دانمان هەیە ئەمەش با بڵین باشە کە ئەوەی کە پێویست ناکات تۆ تا بەیانی بە ئازاری دانەکەتەوە بکەیتەوە پێشتریش هەر هەبووە لە تا لە نەخۆشخانە حکومیەکان خەفەری پزیشکی دان بەڕاستی بەڕای من زۆر زۆر زەرورە یعنی بۆ کەسێک بۆ نمونە کە چەند نەخۆشێکی کەی هەبێ مە بێتە سەر بۆ نمونە ئەو دەرەجە ئازارە ئەو بڕە ئازارە ئەگەر کەسێکە خۆی بەرزە پەستانی خوێنی هەبێت پەستانی خوێنەکەی زۆر زۆر بەرزەکاتەوە لەگەڵیشیا بێت ئازار شکێن بخوا و ئەمانە ئەوەنەی کە با بڵین حاڵەتەکەی خراپە بێ بۆیە بەڕای من هەبێت پزیشکی ئێشکگری دان. دکتۆر وتمان شتنی دان یەکێکە لە هۆکارەکانی ئەوەی کە پوکت بە بە باشی بە تەندروستی هێڵێتەوە. بەڵێ. ئەی زۆر شتنی دانیش خراپ نییە دکتۆر؟ هەیە نیو سەعات هەرەوەیە دانی ناهێنێتە دەرەوە. بەڵێ بێگومان کاتی بۆ دانراوە ئەڵێ سێ خولەک کەمتر نەبێ و پێنج خولەک زیاتر نەبێت و بەکارهێنانی هێز لە کاتی دانیشتنا یەکێکە لەوانەی کە زۆر زۆر زەرەرت لێیە و زائیدەن بۆ ماوەیەکی زۆر با بڵێین بۆ حەدێکی زۆر ئێمە لە ناو دەممانە بەکتریامان هەیە بەڵام بەکتریا سوودبەخشیشمان هەیە تۆیت یعنی قەتڵ و عامیان نەکەیت نابێت با بڵین کاتەکە لە دوو خولەک بۆ سێ خولە بۆ لە سێ خولە کەمتر نەبێ و لە پێنج خولەک زیاتر ئاراستەی شتنەکەش ئاراستەی شتەکە بەڵێ تەنیشتەکانی تیا نییە. لە ئێستا لە با بڵێن لە یوتوب بۆ نمونە فێرکاری هەیە بۆ کەسێک کە بیەوێ بە تەواتی ببینێت دانەکانی سەرەوە تەنها سەرەوە بۆ خوارەوەی بەبێ ئەوەی کە زەخت بخەیتە سەر پوکەکە و ئێسکەکە بەڕاستی ئەمەش با بڵێین بوونی زەبرێکی بەردەوام چکەم تۆ بەردەوامە هەموو ڕۆژێک دوو جار ئەمە دووبارە ئەەکەیتەوە هەفتەیەک نییە و مانگێک نییە نی لەگەڵ تەمەنتایە بوونی ئەو زەبرە گەر بێت و با بڵێین بە زەخت یاخود بە فڵچەیەکی ڕەق ئەم ددانە بشێ بێتە هۆکاری دابەزینی ئێسک بەڵام ئەو ینی هەموو شتێک حەد و حدودی هەیە وەکو ئاوەکە کەوتمان ئاو خواردن باشە بەڵام زۆریش بێت خنچێن. باشە دکتۆر فڵچەی زبر و فڵچەی نەرم و فڵچەی medium هەیە لە بینی هەردووکیانە کامیان باشترینە بۆ دانشتن؟ بەڵێ ئەمە چەند ڕایەکی زۆر زۆر جیاوازی هەیە لەسەری. خۆی فڵچەی نەرم باشە بەڵام ئەگەر چارەخوازەکەت یان کەسەکە ئاگەدار بێت لەوەی کە بوونی زەخت لەسەر دانەکە ئێسقان دائەبەزێنێت. کەسەکە فڵچەیەکی نەرمی پێیە وازانێ گە زۆر زۆر زەخت لە دانەکە نەکات جوان پاک نابێتەوە. باشە. بۆیە پەنا ئەباتە بەس بەکارهێنانی هێز با بڵێین زەخت لەبەرەی فڵچەکەی نەرمە. ئەمە لەم کاتەیە خراپە. با بڵێین، بەڵام باشیەکەی ئەوەیە فڵچە نەرمەکە باشتر دانەکان پاکاتەوە و ئەگەر بەڕاستی بەکاربهێنرێ هیچ ئەزێتی پوکەکە نایە لەکات لەلایەکی کەوە فڵچە ڕەقەکە بۆ باشە کە ڕق بوو نەخۆشەکە با بڵێین نەفسیەن مرتاحترە بێ و گاسەکە دانەکانی باشتر پاک بۆتەوە و زەبر دروست ناکە یعنی لەسەر دانەکان بۆیە ئەگەر فڵچەیەکی نەرم بە با بڵێن ڕێنماییەکی باش بدرێ بە کەسێک سوودی زیاترە با بڵێین وەک لەوەی کە. باش دکتۆر گۆڕانی هۆڕمۆنەکان کاریگەری هەیە لەسەر دروستبوونی نەخۆشیەکانی پوک بۆنمە کاتی باڵغ بوونی یان لە کاتی دووگیانیە ئەڵەن جۆرێک لە هۆڕمۆنەکان کە تێکەچێت. کاریگەری لەسەر دروستبوونی نەخۆشەکانی پوک دروست دەکا. بەڵێ زۆرترین گۆڕانکاری لە هۆرمۆنا لە ڕەگەزی مێ لە زۆر ناگۆڕێت لە کاتی بۆ نونە سکپڕیە پوک گەورە ئەبێت لە زۆربەی با بڵین ئافرەتە دووگیانەکانە تا حدێک کە با بڵین دوای دووگیانی ڕەنگە بچوک بێتەوە ڕەنگە بچوک نەبێتەوە کە با بڵین گەشتە حدێکی گەورە بوون بچوک نەبوو دواتر ئێمە مەجبورە بین بە نەشتەرگەری بۆی هەندێ دەرمانی تر هەیە نەخۆشیەکانی پوک زیاد بکا یانی بیستومە ئەڵێن ئەو دەرمانانەی کە بۆ تەشەنوج بەکارەهێنرێ ئەگەری هەیە هەندێک بەڵێ دەرمانی تریش باسەکرێ. بەڵێ دەرمانمان هەیە کە با بڵێین بۆ کۆنترۆڵکردنی بەرزەپەستانی خوێن بەکاریە دەرمانمان هەیە بۆ ئەوانەی کە سەرع و بورانەوە و گەشکەیان هەیە با بڵێن ئەمانە هەر خۆت کە پزیشک با بڵێین ناو دەمی نەخۆشەکە بینێ ئەزانێ کە ئەمانە بەکارێنێ ینی. زۆر باشە دەست خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی دەست چاو خۆش بێ دووبارە سوپاس بەڵێ.